خوشویستان ئازیزان دۆستان عاشقانی دیوەخان ئەوە دیوەخانی خەرمانە و ئەمە لە دەشتی قەرازی کاشی بە کاچینە و لە گوندی بۆ مەشینی میوان ئای ئەگەر زان چێە نەوزات پیشاندان میوان جارچیدی بە خزمەتی گەیشتینە و چەند کەس چەندەها کەس داوای کرێ جارچیدی بیکەنێ میوانی بەرنامە ئەوە مرازی هەمیان حاصل بوو ئینشاءەڵە میوان حەیران بێش کاوە بندیانە لە خۆتان خەنی بەناوی ئێوەی خۆشەویست و تەلەڤیزیۆنی نیگا و خەرمانی نیگا پێشووخت زۆر زۆر سوپاسی کاک کرێکار دەکەین لەگەر کاک شێرزاد گۆمەشینی بەڕاستی کاک شێرزاد ئەو ماندی بوون و ئەو هەموو بەزم و ڕزمەی کە دەبینی ئەوە جارشیش خیوەت بابردیتی شەوێ جارچی دی هەموان سەخانی تۆ لەگەر برادران لە ناوچەی مەخبووری بەڕاستی دیارە ناوچە قەرازی دیارە خەرمان بەختی هەیە دەستە هەر جێگایەکی هەر کەسێک لێبی هەر فئەتەکە هەر حیزبێک لێبی خەرمانی بەی خۆیان دەزان ئێستا ناوچە قەرازی بەڕاستی ئەوڕۆ لە دوونیەوە بەڵکو لە هەفتە کە ئەوە زیاتر خەریکی ئەوەی نەلو ئەوەی ئێرە ڕێک بخن و کاوەشیان داوت کردێ لە بۆ دیوەخانەکەی ئەمەش دووبارە بە خێرهاتنی کاوەی دەکەن سوپاسی برادران دەکەین لە ناوچە قەرازی گەلە بە خێر بە هەموو لایەک سەرچاومە سوپاسی ئەو بەڕێزان دەکەم کە ئەوەلیان ڕۆستان و سوپاس دوور دەکەم سوپاس کاکرێکاری دەکەم سوپاس کاک شێرزادی سوپاس کاک سلێمانی دەکەم بەڕاستی هەموو برادران هەموو مادی بوونی هەموو مادی بوونی ئەمە زۆر مەمنونیانین کاکە تەلەڤیزیۆنی نیگا و خەرمانی نیگا سوپاس هەمیان دەکات زۆر بادەست پێکەین بە حەیرانە خۆشەکانت کاکە کاوە فەرموو کاوە پێشێ بچێن ناو حەیران ئاگام لێ دەرێن دەتێ ڕێبازش تازەی خۆت بگری لە حەیران وشتیوالە ئەوە گەلە کەیفیاتی بۆی سوکە هەر حەیران بێژێک حەقۆی ڕێزکێکی خاص خۆی بی خەی ناکی ئەو لە ئەولاش برێ بەس ئەوە قوتابخانەش خاص کۆی ڕێژ خاص کۆی بیگری لو ئەوەی لە دواڕۆژ برێن ئەوە کوود ئێستا دەن ئەوە شێوەی عوسما حەیرانە ئەوە حەز ڕۆژ برەوە شێوەی کاوە بندیانی بەخۆم لانی لەکەر لە کاتی ملاری خولیای و حەیران بێژانە بوویمە مەسەن عەسا عیران عوسمان عیران کاوە زاغە لە بادینی محەممەد عارف یعنی ئەو چارە دیارن زۆر بەخۆم یعنی مۆجیبی وانەمەوە بە تایبەتی بە ڕێزکەی ئاسان عیرانی بەخۆم بە فێری عیران بووینە یعنی عیران فێران بەڵام دەبیژ یعنی دەبی ڕێزکەشی تایبەتیشم هەبیتازە ئەنیا من بەخۆم کە خولیای عیران بێژ و لاوکو وانەمە دەبی ڕێزکەشیوان ئەوان عیران بێژی زۆر بەتوانان زۆر ناسراون لە ناومیلەتی کوردی و دەنجیان قەت نابی هەر زندیە لە دریما یاخۆ بەخێرەکەەوە لەگەر هەوو میێوانەکانت عیرانە من دەرێم دەچمەوە سەر بێژین بەسەرێ شێروانیان بەرامبەر بخۆشاوێ و دارە خورمایێ ئەزادرێم نەخۆشەکی گرانم کە تیمە بەرتایە کەس نیە زوها بکەم لە بۆ هەبداتەوە بەژنێ باریک و زندێ بە بازم بێتە سەرێنم لەگەر کۆمە دەشێ دەستە خوشکان دەبا بەعام لە بۆم بکایە دوعایە لەگەڵ یارزایێ و عیران دەرێمە ڕۆ بە وێسبیانێ چ بکەم درە بە کولەکەی منداناوەرێتەوە لە بەرداڵگە لێدانێ خۆ من دەرێم سەد خۆزگە بەوان ڕاچیان تفەنگچیان مەشی ڕاوێ خۆیان دەخستەوە کەند و لەندان هەریان دەستەوە کارمام دەکەی گرمەلانێ
هاری او باری من تام بملی تو خوارا وی مکنه و کار مام زکی لخوی عادی نازانه نمن دش بینم بعیرانه که خوام نخو باب دره تجوانه عیران دینم دگود لاور لمن لبر بناری خرد سوقی لسر عساری حتا اوپری گوندی همو ملک پاوانی هش برایا خوام گل زار لبو کیفی خوام دهات مگردی خزنی ماروی را شورد بومو لبو کاری برماران لام دا گورستانی در پیال ساشی تیدام وایا آدینم دگود سا و کم زاران سن خوش بو وشی لبنه بنه پانشی آو که تارام زاد خواره ته ده بره تا گوندی تری دکرده و رسو باقی آزی سعد الله یا خواه سیدی من هکاولو بینران داده بسته شد و واللهی بسته که ما آماده کردی و لگر لاو کشیش دوزه با بسته که برین دو عدسین لاشی دو عدین روز حیرانی طبعا بسته که لسر لسر شاریه مثلا لسر اوانه داره که لشاری نونه نوا لبو گندی مثلا شار گند آوادان ناکنه و هر از یالی لشاری بمینه نوا طبعا اوروز الحمد لله لسای کردستان لسای کشو هواشی آزاد و آرام امن و آسایش شی برقرار لو کردستان خوشی الحمد لله طبعا خوشه خشی مستو گندی گندی آوادان کاتو برکت له گندی سینی با و با پیرانی خو یو فول فول کلوری کردواری آفرین چتانا آفرین اوزا برای برز خوشی وستم کاخ شیدا علی لاوی لبو نسیما طبعا لبو بس لبو نسیما داینایا زور سپاس دکم دمیلر کان لو رگایوا لرگاه و برنامه کنگو و تلویزیون نگاه خوشویز یعنی سپاسی او هاو کارانه خوم کم کرد چشتم لبودن نوسن اما سپاسی محمد قرازی ها شایده علی لاوری ها و هر و هباب شما در جار بزار عیرانی ویده نوسمو ها و اتویلی و ویلی اویزو تی بیان انشاءالله لگر سپاس همیان دکن اما سلام از بیا خوش های دیارا لشار هاتوی بویا کسی چی شعری بو آزولا دیرد که اردستوری کرداواری شانه سنزاق و پاوان که قنف رو ملواری کراسی با ورو هراغ بانکو سوغر رو شاپگ لبر کدنی زدوانایا بوشای و خوشی و آهنگ هوای دشت خوش ترایا لسولاف و لسرسنگ جانی خوش تر خوش ترا جانی دشت خوش ترایا گل گل جانی شاری زیگا و رگایا چی بایاش پرلا خزمت گرزاری روشی دی با زیبیلین او شارا با ناتاری دورم سینا و دشت خوشا بزمی ایواران دشت قرازم خوشا لگر وعده بهاران بلسین بونه و آقاری بونه و گرو هر اران ورم سینا و دشت بلسین لوکن دینا و خوبش نده شپینم ابو شطر علاو لعوا هر وچی همو سرایان شیم بولا گمو آوا ویرا باب سی نداشته گندی خو من سن خوشا نو با خلچو هر آرایان لبین گنو و روشا دو با دو و دانشین با هشتش هر و خوشا ورم سی نو داشته بیتسینان و رشماران از لشاری بر بداین باب سینا و هواران امن دبن باشوان توش با بر یکی زاران یارا لشار راحتوی نایگور یا و بدشتی شار بوشنان آسانان نکنجی شو پشتی لزیاتی هاویز مارین هر دکن بسکه بسچی بای کدو پیکوا دستی اگ
بگرین آوا گمین آوا بو گندی گند آوا دام کین آوا گنم موزو بچینین خرمانش ببین آوا اشهدم بالله اشهدم بالله رازقا خیر و برکت اگر هبی لدشتی خوشی هبی هوای صاف و خوشی بیگر لدشتی وفا لە هەموو زیێشێ بەس ئەوەی ئەو وەفای کە لە دەشتێ ئەو دۆست و برادەراتی کە لە دەشتێ هەیە نەوعی نیە ئومێدەوارین هەر کەسێک ئەو بەستەی کاوەی جێلێبی فکر بکاتەوە جاشتی کۆس و کۆزبارتێک منێ ڕێیەک قەراز و کەندەی ناوێ بگرنەوەڵە بەکۆی دەگاتەوە دەشتێ بەلتنێ سەزارە وان بمتنێ بوارە وا وەختی مەردوتنێ هاوینە وا وەختی دورناو سەفان گرتنێ پاییزە وا وەختی زۆتان و تۆ کردنێ زستانە وا کڕۆشە و تاریکە ئاخ تەقسیران مەکەن بە یار گرتنێ چەندی گاز دەکەم و گاز دەکەم و ڕۆبەوێ هێوارێ دەرێم قەمدری گرتی ماوەلەن لە بە خۆفێ خوددا گەورا زامنی لە بەلومێ عەبداسی گم جیرایە وەڵا دەرێم نارم هەرینم دەنجێ ئەوە تەزمیلم لە بۆ یارمە خۆدا ئەوەت ئەوە تێدا مەزواران بڕمەیە مالەکان وزگەریێ تا ژامرادرێ کۆر بەشی ژۆرەکانی دربەکەم و قەماریان لەگەرێ فیتەیە ژوانان چاوەکەم دەرێم لەگەر قاژێ یاد فەنجێ ئەمن هەنجینێ تەرچی دوو چاوێ بەرەک و گردەنی زەردی بەخاری دەکەمە تاوێ ڕۆژێ بە کۆمرەشێ برادران سرم دەدونەوە لە جاجێ تەزمیلم نەکەنەوە بە قاچێگری لە بۆ خۆ گە لە بەدرەژی غەم بەبا دەبا لە بەر قەفاس میراز و تنی یار بینم مرام آلاینم جایی دەدەێم برایە برادری نەڕۆکا بەوێ زبیا ئانێگا دەکەم دەرێم قەرازۆک دوورە لە من سەلێ ئێژا بەوێ زبیانێ مارە بابێ نازار عیرانێ بار دەکاوا لێدەنا لە قەراتی بیرە هەولێرێ ئاوا دەبوون لە زوو گەزاوێ خۆمان دەپەڕێوە لە کەندی کەندی ناوێ ئەمانێ وارە رەنگا شۆڕ دەبۆ لە گەلچێ فێنێغاوا زی ئەوامان و سەدامانەوی بابان وێرانی ڕادەچێشی سەرێ پیرە شێوەرەیە ئەمان هەواریان گەلە دوورە بزریان گەلاوای دەچە کوور دەرێ من گەلە گەلە بریندارم بە برینێوان شیران و تیران خەنجەرا گولەکەیە مێردان برینێوان شیران و تیران خەنجەرا گولەکەیە مێردان لە کاچنگۆ دەبتەوە سەڕێژا ئەرامان و سەدامان بەرام برینێوان کەونە یاران کرێکەکە ئەزم گوتی کە حەزیانە کایش واتە هەمووان گوتەوە عین زارە وەختمان مایستە خۆت واز لێنانی واز دەخالۆ چەمێ چە دەلێ چەمە کە سارە خێلۆ
مالي خالوي وشمك دلي وشمك صار خيلو كلمجي ودستي كزي خيل خانياي وجوابكي ببج خالي مني عبدو ببرام وخا مالي لشمك دلي ودستي بورتيني ولاتي غريبان وغربتي كاري خوي بك خالو وخا بلي بندي وي روميا وي بندك اقرانا دستي من كلام جي دار زينة وي رخيلو اخا اها وي رخالو وي خالو وي وزقرتي ما وي غريبية يا وخا در مرو به زبیان لبردر خو مو برادران نازانم بچین در دا هر برم امن دست مو سزو گزا به خو من دست خو دین مسدار دوربینه زنه خو دد مو دشت ک کابل قراز او سار ک به واره چند لمن بچیش کارا جا هاوتا انا بساب يا ممرون خند الشباب غليف شور كلا كتيف زبا مار ماشان عيران سبالت بسابتو كتي ما غند اي يا بيغانا نان حیران درم لکز نزانی او ماری باب نازار حیران که من لیدن آل خراتی بیر حولی ری آواد بون لزور گزار خوامان در پر یو لکندی کندی ناو شور در بول در که بازار گی خوامان ساوکم مریان در دال درستی کابل قرار آزی خوش بید هندو شیر زواب و زواب اندره ری دره بره کرتی ملا و حیران دوابه تون بم خوازیان دست کم لی بر بدا او سر سنزار زو در شمام شمام بند باغریم غزیب و لبن کراسی کس قسیش آی نزانی خوش بکرم حیران آدینم دا گوهر سرم سندهشی دا کمور دا خیاران لبو کون جوان آتسیب کم درم دیب دا ناری وچی زر زر کون کرینی خوام ده تو بیره وچی سوار دا بوم لبو ره مار ویران لگه کم را چی راب زیان پر دا بوینه پیدرش تو بناری جان وچی برم دا داد ویزو دا تازی رشی تار پر بخنا سر چاند برده ولی گردی بر ماران دا پرینه ولی بو قوچه که اصحاب رشی اوان تاج یان دویان گل گل سات ولی عزیان دا ولی نعبی نگاور و کابلا آیا کنداری و آخا یا خور خوش بید آره وای بابا دیم نم دگود را نبرادری نم دگود بابا دریم رو به ویس بیانه دم گود بابا لگر دو تیاری او مار باب نازار عیران که من لید نادی سان آوا دبون لزور گزاب خومان در پر یو لکندی کندی ناوی هر یاند دال ناوی نگا ورم کاب لکنداری دو دو درم بریام انسو دو شیغا موسانم خدبای لب ظالم باب یک شان لبر بناری اویدی که آن دی سال نعب نگا ورو کاولا آزا کنداری خا اوف
درم بابور به هواره درم خوزگا با خوزی دارن دبامو کلیک بوما لکلیک نوروزه شیم بباما لسقره باب درم شیم بباما والفرزه درم باران لسره قرد سوغارن جین همودان سبینا سبارت بکور بچی شورکانی دزیان شلو ملان پرچم شیان باغر شوران دبام سره خون در بینا با لبینی خوبار توزه اندون لمرکزی شوانه گی مدو سایا برگدم گودمین لبو خود است شمام سملی بکسی بدستی دی در بینم زود شمام شمامان درم سبین خلق و عالم گونده بدست نو زیارت که سلطان عبدالله عربی دبام تو لبو خو گلب نازی لیرم کنجیش نلگا آی آی ها آی آی فیروی آره برام سری من دشی در دل درم گیرانا رشمار لچه رش دکرا لسر غری مرزانا پاشو لیل هر دکا که برد دا برخانا سن شیرم دیو دتی گرم دکا کتانا بکت کچی دار مرحم دکتی تی غود سرانا امن گوتم دزده یا گوت یا لخیلان یانا امن گوتم سرتی یا گوت یا نشارستانا دیتن چیش قرنی یک بیتن لناو زفن یک لنور دینیانا کورا چی درست بکن لو بجنه لعلی خانا هر سگل سر دانیشن عمل منگچ یانا کور لسر شل کیرانی گورنگ دکن گمانا دست چی بزوت هات خوار بای قانا بای شمار لیده دا کتی تسر ممکانا پرچم سندر مرشلا وگبن بار تیرانا مینو چی کود بریقه لخن ای عزمانا خوندر چی تلفن دکا بسر پنزانا ناوغنی خوندر ای آرموش هندوستانا پیم گود هستا باب روین باب چی نکن سوارا غی سر کرده بر باسانا یا نورا باب روین چی نکن سید احمدی ماری لعل غیری اصلی زی عربانا که یه سوالی دکم داشت یه فرد کدوم دکان زود حاضر دستیار؟ ولی او دوباره او زنم او سواره بلام ازم ل دو قوایا دو قوای بکفته گنم بکاردی کاردی زرکرا کنگرورون تورکا یعنی همون فرد کدوم دکان؟ ولی او زنم او آره جان انشالله وان همون منسیب دبی جان انشالله سوالی که بس هر حاضر کرد آره ولی خوشه ولی خوشه استان با خواهی دست من دکاوی برنابی بس دیار وقت کمان هر آن دیام پیش او دیو خانه خوش بازی بیلیم بنایی او خوش است تو تلویزیونی نگاه خرمانی نگاه دوباره زور سپاسی برادران دکین ل نعتی قرازی براستی لگر من مندی بین و سپاسی کاش شیرزادی دکین و سپاسی او حیران بیش از گنزی دکین که امیدواری با به همولا یک دعای لو بکن عمری دریج بی و انشالله ری بازشی تازه خوی بدست دینی لبو حیران گوتن لو اوی حیران نمری چون که حیران براستی تاریخك ثروتك نابي لدستي بدين جغرافيك جغرافيه هم كردستان تيدا دفرو يعني هيويني هرشتك هيويني خويا هيويني حيرانيش قرسوغ وزور قزرا وكندينا وقراز وأوزا ملشي وشمامك أوزا حيراني همو زيش هركز جغرافيه خويا خركبي أشنا دبيتن كاوجن دوبار سباس دكينوا زور سباس همو لعاش دكين اتادی و خانشی دی همون تن بخوای گوره دست پیری ایو شادو مرتن آوادن.